موازنة حزب الله ومعاشاته ومصاريفه وأكله وشربه وسلاحه وصواريخه من الجمهورية الإسلامية في إيران. سر الرأي كيشي قول يا بوري سالانا ديان مليون دولار يان بو خرج دكات مانوي خوي با بوري اوان غريداوا سياستكاني لناو چكا لا ريغي ام گروپانا وجبه جدكات ميليشيا كاني سربا كومار اسلاميران لا جياندا بناوی برگری کاران لا شوین پیروزکانی شیعه دامز راون که للاین هزکانی قدسی سپای پاسارانو با هوکاری حزب اللهی لبنان راهنان یان پیکراوا تکلیکن لا شیعکان یران عراق سوریا لبنانو افغانستانو پاکستانو تنانات نتوکانی تریش بنکی خاتم الانبیا با سروکایتی حسین همدانی که بشکن لسپای پاسارانو هیزی قدس راستو خو سرپرشتی ملیشیا کان یان لاستو دایا باوتی همدانی تنیال سوریا 42 گروپو 128 فوجی سر بیران چالاکنو 130 هزار هیزی آمادش چاوروانی اوان فرمان یان پیپ کرید بچننو سوریا و محمد علی جعفریش فرمانده پیشوی سوی پاسداران جوتویتی زیاتر لا 200 هزار چکدار یان لا سوریا و عراق دا هیا گرنگترین یاو ملیشیانی سر بیرانن هیزی قدسی سوی پاسداران امیزا دوی هیزی وشکانی آسمانی و دریایی با چوارم هیزی گوری سوی پاسداران یران ناویله دبرید چالاکی کانی لا دروی سنورکان یرانو لا سردمی جنگ یرانو عراق دا دامز راوا دوی سرحلدانی گرژیکان سوریا جموجوری امهزش لا نوشکه دا بطیبت لا سوریا گرانی با سردادیتو پاش لدائیگ بونی داعش لا عراق پانتای چالاکی کانی گورتر دبید تا استا جماره کی زور لا فرمانده بالاکانی هیزی قدس لا سوریا و عراق دا کجراون بلام نک هر پاشکشی نکردوا بلکو روش لدوای روش جماره یزکانی زیاتر بوا دیاره ام زیاد بونش به هوی او یارمتی داراییه که ایران بگویدن به آبو قدارایی کن لیانی دکات حزب الله لبنان ام گروپا ناسراوترین گروپی شیعه که لحر کیوه ایران پیویستی پیبو بی اوان لبن حسن نصر الله امین داری گشتی حزب الله لبنان دیان جار رای دیان دوا تا اوکاتی ایران پاری هبید امش بی پار نابین یا محسینین یا کرام حنوت الجوع لحقونا ایران فی فلوس یعنی نحنا فی عنا فلوس حزب الله لبنان چندین سالا لگل اسرائیل شار دکاتو امش ازمونه کی باشی پی بخشیوا هر بوی ایران بباشی کلگل ازمون یان ورده گرید لیستاد ام گروپا خوی بلا انگری سرسختی خامنه ای ریبری کمار اسلامی ایران دزانید جختیش لوده کاتوا فرمانی خامنه ای فرمان کانی امامی زمانی شیعکانا لا سایتی فرمی خامنه ای دا لا پریکی تایبت با برگری درست کراوا که زوربه بابتکانی پیوندیان به حزب الله لبنان و هیا لم لا پرایه دا قلاتانی وک ایران بحرین سوریا عراق یمن لبنان پاکستان میانمار هندستان فلسطین مصر و لیبیا و تونس با رنگی کی جواز و ناکراونو وک ناوندی برگری اسلامی ناویان لبراوا ام نخشه بباشی دری دخات سیاستکانی دروی کمار اسلامی ایران با هوکاری حزب الله لبنان
دەچێتە پێش. بە پێی راپۆرتێکی وڵاتانی ڕۆژاوایی، ئێران ساڵانە 400 میلیۆن دۆلار یارمەتی دەنێرێت بۆ حزب الله. ئەمە جگە لە پێداویستی سەربازی کە دەگوترێت بڕەکەی 600 میلیۆن دۆلارە. لا ئێستادا توانای کۆکردنەوەی 50,000 چەکداری هەیە. حزب اللهی سوریا لقی دووەمی حزب اللهی لوبنانە لا وڵاتی سوریان کە حسین هەمەدانی بە فەرمی باسی لێوە کردوون. ئەم گروپە بریتیە لە شەڕکەرانی لە ئەنگری بەشار ئەسەد با تەواوی بەرگری لە ئەسەد دەکەن. ئەوان خۆیان با شیعی 12 ئیمامی دەناسێن و سوپای پاسداران و حزب اللهی لوبنان ڕاهێنانیان پێدەکەن. ژمارەی چەکدارەکانیان دەگاتە 15,000 کەس و خۆیان بە موریدی خومەینی دەزانن. سوپای بەدر، ئەم سوپایە پەیوەندیەکی قوڵیان لەگەڵ کۆماری ئیسلامی ئێراندایە. لقی سەربازی ئەنجومەنی باڵای ئیسلامی عێراقن کە ساڵ 1980 لە سەردەستی محەممەد باقر حەکیم دروست بووە. ئەندامانیان خۆیان بە فیدایی خومەینی ناو دەبەن. ئەم گروپە پەیوەندیەکی زۆر باشیان لەگەڵ سوپای قودس ئێراندایە و فەرمانەکانی قاسم سولەیمانیان بەبێ کەموکوڕی جێبەجێ کردووە. بنکەی سەرەکی ئەم میلیشیانە لا بنکەی سەربازی ئەشرەفە کە پێشتر مجاهیدینی خەڵقی ئێران لەوێ بوون. فەیلەقی ئەبو الفەزل العەباس با شێوەی فەرمی ساڵی 2013 بۆ بەرگری لە گۆڕی زەینەب کچی ئیمامی یەکەمی شیعەکان دروست بووە. ئەندامانی ئەم گروپە زیاتر لە 1,000 کەس دەبن و حسین ئەبو عەجیب سەرپەرشتیان دەکات. پەیوەندیان لەگەڵ سوپای قودسی ئێران گەلێک نزیکە و ئێران بە تەواوی هاوکاریان دەکات. فەیلەقی فاتمیون شەڕکەرانیان فەیلەقا لا ئێستادا لە سوریان ئەندامەکانیان لا ئەفغانیەکانی شیعە پێکدێت. لا ئێستادا زیاتر لە 3,000 چەکداریان هەیە. علی ڕەزا تەوەسولی فەرماندەی ئەم فەیلەقە بووە کە ساڵی 2015 لا شاری دەرعای سوریا کوژراوە. کۆماری ئیسلامی ئێران پێداویستی سەربازی و موچەی چەکدارەکان دابین دەکات. فەیلەقی زەینەبیون سێیەمین گروپی کۆماری ئیسلامی ئێرانە لە سوریا. ئەندامانی شیعەکانی پاکستان پێکاتوون. بنکەی سەرەکیان شاری قوم لە ئێران و ئیسلام ئابادە لە پاکستان. هادی نەقەوی فەرماندەی ئەم فەیلەقەیە و با ڕاشکاوی باسی لەوە کردووە بەشێکن لا حزب اللهی لوبنان. کەتیبەی زولفەقار زانیاری تەواو سەبارەت بەم کەتیبانە لە بەردەستان نییە، بەڵام هێزێکی ڕادیکاڵ و با هەموو شێوەیەک گۆڕایەلی فەرمانەکانی سوپای قودسی ئێران. قەسایبی ئەهلی حەق گروپێکی چەکدار کە قەیس خەزعەلی ڕێبەریان دەکات. ئەوان ڕێیان گەیاندووە ئەمریکا عێراقی داگیر کردووە و دەبێت بە زووترین کات عێراق جێبێڵێت. مەهدی بەختیاری نوێنەری ئەم گروپەیە لە ئێران. ئەوان خامنەئی بە مەرجەعی باڵای شیعەکانی جیاندا دەنێن و دەگوترێت زیاتر لە 50,000 چەکداریان هەیە. سەرای سەلام پێشووتر با جەیش المەهدی ناسرابوون. موقتەدا سەدر ڕێبەریان دەکات. ئەم گروپە پێشتر تەنیا هەوڵیان پارێزگاری کردن لا شوێنە پیرۆزەکانی شیعە بوو، بەڵام دواتر لەگەڵ داعشیشدا بەشەڕ هاتن. سەرایە خۆراسان ئەندامانی ئەم گروپە زیاتر لا شیعەکانی باشوور و ناوەندی عێراق پێکدێن و خوازیاری دامەزراندنی سوپایەکی پاسدارانن. هاوشێوەی سوپای پاسدارانی ئێران لا عێراقدا فەرماندەی سەرای خۆراسان علی ئەلیاسریە. ئەوان لە چاو گروپە چەکدارەکانی تر زیاتر بە ئێران نزیکن، هەر بۆیە زۆرترین هاوکاری دەکرێن. کەتائیبی حزب الله زیاتر لە 5,000 ئەندامیان هەیە.
جوراری فرمانکان سپای قدس یرانن لسوریاش چالاکی سربازی انجام دادن. حزب الله عراق، کتائب امام علی، کتائب سید الشهدا، حرکت النجبا او گروپ ملیشیانن که بتوابی سر به ایران و سیاستکان ایران لنوچکه دا باوردی جبجه دکن. گروپ انصار الله لا یمن، ام گروپا لا شیعکان زیدی یمن پیگ دینو لا استادا با چالاکوانانی حوسی ناسراون با توابی لان ایران و هاوکاری سربازی و مادی دکرینو لا استاش دا نوچه باکوری یمنیان لجیر کنترول دایا تا استا چندین جار عربستان یان کردو تا آمانجو دا گدرید موشککان یان لان ایران و بودابین دکرید زیاتر لا 30,000 چکدار یان هیا. کمار اسلامی ایران توانی ویتی لافریقاش با هوی فیلقی قدس و پیگی سربازی با خویدابی بکاد چندین ولات افریقی رنگ اندوا ایران چکو کرسی سربازی با چکدار نیارکان دفروشه. سودان پیش دزگیر کردن عمر بشیر بنکی سرکی فروشتنی چکی ایران بوا. لا استادا گروپی حماسی فلسطینی هاوکاری باش لیران وردگریتو پیوندی قول لا نوانیان دایا. ام گروپ لغزه هرشه با اسرائیلو بردوام آلوزی لغزه بونی هیا. ایران توانی ویتی با هاوکاری حماس ام گروپا لا فتح دور بخاتو و سیاستکانی لناو چکا جب جب کات. دتوانین بلین جگل افریقا و امریکای باشور ایران لا هر ولات کشیعی تیدا بید حولی داوا گروپیک نزیک لخوی داب مزرینید لکولین وکن دریان خستوا. کمار اسلامی ایران توانی ویتی لحر ناو چه یک پی خوش بو بید شربو گروپان بکات که خوی درستی کردنو بمهوی شوا با آسانی آمنجکانی بپیکید.